سلۆ جەماعەت، بەخێر بێنەوە بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. زۆربەتان ئیزعاجن کە ئەڵێم سلۆ، بەڵام خۆتان ئەزانن کە سلۆ ئەوها ئەکەم. You know what I mean? You know what I mean? تر ئەبێ ڕابێن لەسەر ئەو شتانە تۆزێک. باشە، ئەمڕۆ ڤیدیۆکەمان زۆر زۆر خۆش زین. بۆ دەمێکە حەزەکەم reaction بۆ ئەو ڤیدیۆیانە بکەم کە لە یوتوب ڤیدیۆم لەسەر کراوە، ینی ڤیدیۆ دانرا، ڤیدیۆ هەیە، reaction یان بۆ دەکەم و سەیرێکم زانین چ ڤیدیۆ کراوە. دەستمە سەر یوتوب، ناوی خۆم لێ دەدەم، زان لەسەر ناوی خۆم چەند کەس ڤیدیۆ لەسەر ناوی خۆم کردووە، ترەوا سەیرێکەم و reaction ی بۆ ئەەکەم و تر ئەو شتانە. ها، مەبەست کینگ، بە دوای ناوی خۆشم گەڕاوم. ها، وەکو دەزانمە channel ەکەمە لە یەک ڕۆژ 30,000م بۆ بەڵێ verify کراوە. بەڵێ، ینی سەحەکەم هەیە لە ئێستادا، کەس ناتوان وەریگرێ، ئەوەندە پۆز نییە، بەڵام خۆشە هەتەوە نییە. لێرە لە filter، upload date، ئەو ڤیدیۆیانە دێتن کە لەسەر من کراوە. خۆشمی خۆشمە هێنێ، بەڵام میتری خۆم ناکەمە، بەس ئەوانی ترەکەم. سڵاوتان لێبێ هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێ گەڕامەوە لاتان. لە ڤیدیۆی ئەم جارەماندا بەراوردێک لە نێوان ئەلەند ئارام و مەبەست بەهادین دەکەین کە ئەلەند Oh my God، بەراورد، oh my God، ئەلەند. نییە کامیان لە کامیان باشترە و کامیان لە کامیان سەرکەوتوترە، تەنها بەراوردێکی گشتیان لە نێواندا دەکەوتی. channel ەکەیانەوە دەست پێ بکەین. channel ی مەبەست کینگ کە لە 2015ەوە دامەزراوە، تاکو ئێستا 12 ملیۆن و 430,612 کەس کلیکی لەسەر ڤیدیۆکانی ئەو کردووە. ئەبۆستە من ساڵ ئەم لە سال 2015 دام نهێناوە کاک، بەخوا لە سال 2015 نییە. بە بلیکا بۆ Gmail م لەو کاتە دروست کردووە. من لەو کاتە چوومە ناو یوتیوبەوە، ئیتر ها خۆشە من هەر جار بچمە ناو شوێنێکەوە حەزەکەم account دروست کەم. هەر بچمە هەر social media یەک و هەر شوێنێک، ینی بزانم شوێنی هەیە account دروست کەی، یەکسەر دروستیەکەم. تی یوتیوبیش وا بوو، ئێستا دروستم کرد، بەڵام کە دروستم کرد من ویز ڤیدیۆم تێدادا نەدەنا، نەمەزانی چۆن ڤیدیۆش داندری 2015. باشە، من لەو کاتەوە Gmail و شتەکەم هەیە، دروستم کردووە، بەس من 2017 دەست پێ کرد، کۆتایی 2017. وە مەبەست بەهادین بێجگە لە Oh my God، wow، مەبەست بە ڕیشەوە چەند جوانە. لەو لێ ڕیشەکەشم کەمە ها، بەس ئێستا پێم زۆر چکە لە بر ئێستا کەمە. channel ی مەبەست کینگی خاوەنی دوو channel ی ترە کە بە جەماعەت دوو channel ی ترمە، ئاگادارم. مەبەست زێڕە لەگە کینگ میوزیک. خوا ئێزان کێفم بۆ کینگ میوزیکە دێ زۆر، چونکە زۆر زۆر پێوە ماندوو بووم بەخوا، ینی شتی وا نەبووە، ماندووبوونی زۆر بێ ڤیدیۆکان لە کینگ میوزیک بووە. مەبەست بەهادینیش خاوەنی 97,700 followers ە و زیاتر لە 891,600 لایکی هەیە. جەماعەت، وەکو بیننەوە تیک تۆکمە، follow م کەم، باشە بگەن 1 ملیۆن لایک. مەبەست کینگ 18 و ئەوەش ئینستامە، باشە follow کەن. مەبەست بەهادین هەر بە تیکتۆک و ئینستاگرام و یوتیوبەوە نەوەستاوە، هەستا گروپێکی دروست کرد لە فەیسبوک بە ناوی 5 دلارەوە کە 21 بژی بژی، ئەوم بەدڵ. 5 دلار ئەبێ لە هەموو شوێنێکە هەبێ. 5 دلار ئەبێ لە هەموو شوێنەکە باس کرێ. 5 دلار، 5 دلار یعنی جەیش، 5 دلار یعنی 5 دلار یعنی 5 دیەکان. ئەوم وەصفم کرد بەس. کینگیش لەم چەند ڕۆژەی ڕابردوودا ڤیدیۆیەکی کرد لەسەر BTS کە تووشی ڕەخنەیەکی زۆر بووە لەلایەن ئارمیەکان و هەوادارانی BTS، کە بەڕاستی زۆربەی بینەرەکانی مەبەست کینگ ئارمی و ئەوەش بووە هۆی ناڕەحەتی بۆ مەبەست بەهادین. و دوای ئەوەی ڤیدیۆکەی upload کرد و ڕەخنەیەکی زۆری لێگیرا، ڕاستەوخۆ زۆری نەخایان ڤیدیۆیەکی تری کرد و ڕوونکردنەوەی لەسەر ڤیدیۆکەدا، بەوەش تا حدێک توانی ئارمیەکان ئاش بکاتەوە. هیوادارم ڤیدیۆکەت بەدڵ بوو بێت و نا، ڤیدیۆکە جوان بوو، لایک بەژە، subscribe شەکەم. Let's go. هاتینە دەرەوە لەگەڵ هاوڕێیان، لەبەری ئاکەین چەکەتی گەرم و جوانە. 2 مەتر بەفر کەوتووە لای ماڵمان، لە ڕێگا دینەوە ئەبارێ باران. ئەترسم لە دەنگی شریقەی بروسکەکان، پاقڵا خۆشە هەموو ئێواران، تای گەرم و نۆکە و بەیانیان زۆر گەرم و ئەسووتێ دەمان. ڤیدیۆی تیکتۆکیان ناودایان ناوە، بژی. بەس گۆرانی سیرکەن گە سیرتانە کردو، لینکی دادەنم ئەگە هەستان لێ، لەوانەیە نوێ بێ بۆ هەندێکتان. ئەمە چیە؟ لەسرە کۆی خاڵەکانی ژگاتە چەنەکە 5 کەرە 5. لایک بە لایکم هاتیو، بەخوا زۆر ناخۆشە کاکە. بۆ وتم 100، ئێمە چوار نەفەر بووین، 4 25 سەتەکە. ئیتر گوتی کۆی گشتی خاڵەکان، نەمزانی ئەو کاتە ئەڵێ کە بەیەکەوەی. کە وتی کۆی گشتی خاڵەکەم زانین ئی هەموو هەر چوارمان، وتم 100. دواتر وتی پێنج کەڕە پێنج. مەبەستی پێنج کەرە پێنج بوو وتم 15 بۆ وتشم 15 هەر پرسیاری لەسەر سێ خاڵە و پێنجاران سێ یەکسانە بە 15 چونکە ئی بەرنامەی ساڵی پێشوو لەسەر سێ خاڵ بوو ئیتر ها کە ئەترسی ئیتر مێشکت ئەڕواتن پێنج کەرە پێنج دەکەیتە 15 ئەمە چییە؟ زام وابی ئێسمە بەسکینگ وابیکینەوە. سڵاو جەماعەت بڕیارم ما reaction بکەم. سڵاو جەماعەت خۆتان ئەزانن من زۆر ڤیدیۆی reaction ناکەم زیاتر یا gaming یا parody یا sketch یا زۆر شتەکەم بەس reaction ناکەم بەڵام ئەمڕۆ وتم بۆ نەیکەم بۆ تاقی نەکەمەوە بزانم چی هەیە لە کوردستانە ڕوئەیە من سێری ناکەم ئەمڕۆ سێری خۆشترین ڤیدیۆکانی تیکتۆکەکەین لە یوتوبە با سێرکەین. ئەتی reaction نا reaction فێر بە. سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان بەخێربێن بۆ ڤیدیۆیەکی تر لە چەناڵەکەم لە چەناڵی مەبەست کینگ بە ڤیدیۆیەکی دیکەوە ڤیدیۆیەکی جیاواز باسی تیکتۆکەکەین بەخواتە like ئەوە یوتوبەرە ئەوە بوو هەنی کەفی بە reaction نەدات باشە هەنی حەز لە reaction نەبوو تر ئەوە تعلیقی لە ئەوەکاندا لە ڤیدیۆوەتی ئەوانی کە reaction ەکەنی تران منیش ئەروە ئەبوو خۆشی هاانە ڤیدیۆکم کردو تاو بە زۆر بە خۆت دایان ناوەتەن شێکن زۆر خۆشەویستم هەیە بۆ کاکە زەموە. مەبەست کینگ گۆرانیەکەی نەڤید زەردی هاک کرد. جەماعەت گۆرانێکم لایە تاکو ئێستا لای کەس نییە پۆزیە با پێکەین وەکت خۆتان جوێ لە ڕاگرن ئەتەسە بڵاو نەبۆتەوە گۆرانێکی نەڤید زەردی گۆران نوێکە بەناوی ئایلە. ئەژی لولە چاوی جوانە ئەی بەمەوە بۆ لای خۆم باڵای بەرزە جسمی گەرمە. تاکو ئێستا بڵاو نەبۆتەوە لای خۆم هەیە. هەرچی بوێ بۆ یەکەم. وەزیە. ئەژی لولە چاوی جوانە لەیلا. ئەی بەمەوە. بەخوا یەکەم ڕۆژ بوو ینی لام بوو وتم قژی لولە چای جوانە لەیلا یعنی ما گۆران بێژەک خۆی بەتەما بوو یەکی هەش بڵاوی کاتەوە باشە تر ئەوە 37 37 ینی ڕۆژێک پێشێکی هەشت لام بوو من بەچی لام بوو لە سپۆتیفای دانرا بوو هاکو ماگ نیە کاکە بخۆیان لە خۆیان نووسیانە هاکە والله لە سپۆتیفای دانرا بوو تر من لەوێ جێم لێ ڕاگرت بە PS4 جێم لێ ڕاگرت لەسەریان نووسی هاک بەخوا هاکم نەکرد و باوەڕکەن بەسی تر هونەرمەندەکەش لە یەکی هەشت لای دەکرد 37 ئەویش زوو داینە. بە شێوەیەکی ترسناک، بە شێوەیەکی خامە. ئەرجەمە ئادرێ مەبەست چرا مەبەست بوویتە پەتاتە؟ You know what? ئەمانە بینی من بوومە پەتاتە و هاتەوەش بەڵام تۆ هەر پەتاتەی. جەنگ لە دژی کینگەکان قەسفی کینگەکان oh my god قەسف کراین وە جەماعەت قەسف کراین باشە یوتوبەران بۆ قەسفمەکەن قەسف کراین ئەمە چییە ئەو چاوزەقە؟ سڵای خوای گەورە میهرەبانتان بێ ئەزانم خۆشی ساعت من مدیرم زۆر خۆشحاڵم گەڕامەتان لە. وەڵا مدیرەوە جەماعەت ئەبێ مدیری کوێ بێ؟ مدیری ژوورەکەی خۆیەتی قەینە بزانم نامە جێگری بەشکم قسە لەگەڵ دەکەم. ڤیدیۆی ئەم جارمە تەواو جیاوازترە لە ڤیدیۆکانی تر بڕیارماندا جەنگ هەڵگیرسێنین بەڵام بە ئاشتی. بەقوەتە چونکە قسەی منە. لە ڤیدیۆی ئەم جارەمانە باسی مەبەست کینگ ئەکەین و دژی مەبەست کینگ ئەوەستینەوە. تمام okay slow slow slowly slowly Despacito. مەبەست کینگ نازانین بە چی بانگی بکەین ناسراوە بە چی ئەو شێفەی وا نا شێف نیە gamer ە gamer فۆرتنایت ومانە ناڵێم وای ئێستا بۆتە gamer فۆرتنایت ئەها پێشتر gamer ی ماینکرافت بووی یا. وایە پێش ماینکرافتمان کرد زۆرم حەز لێ بوو چەند کەس حەزی لێیە بە ماین بێمە ماینکرافت هەمووتان لە comment بینوسن. یاخود دەتوانین بڵێین شێف مەبەست کینگ مەبەستە شێف ناوی تازمان بۆی زیاد کرد. ناوەڵا بۆ زیادت کرد من خۆم ناوم لە خۆم نابوو شێف ئەو پێویست ناکە. ئیشەڵا دەبم بە شێفێکی گەورە و یەکە ڕوون دوکانیش ئەکەینەوە. ئەینوسین مەبەست شێف نەک مەبەست king. ئەو شێفەی کە فێرمانی کەی هێلکەوڕۆن دروست کەین. بەڵێ ڕاستە جا زۆر زۆر سوودی هەبوو جەماعە دە ڤیدیۆی کردم چۆنێتی دروستکردنی هێلکەوڕۆن نا دانێک نامێنا وتی من دایمە زۆر لە ماڵەوەم تر چاوەڕێی دایکمەکەم تاوەکو دێتەوە و نانم بۆ حازرکە شتانە یاخود خوشکم خوشکشتم نییە بەڵام لە ڕێی تۆ و ڤیدیۆی تۆوە فێر بووم کە چۆن هێلکەوڕۆن دروست دەکرێت مهم سوودی هەیە براکەم. شەش ڕەسم و وەرەقە و ئینەم هەیە جا لۆلا دایەنم جا لۆلا دایەنم داواکارم لە دروستکەری ئەو وێنانە وێنەی تازەمان بۆ دروست کە. بۆ دروست دەکەم خەم نەبێ. مەبەستە king یاخود مەبەستە شێف مەبەستە gamer مەبەستە هاکەر مەبەستە لامە. مەبە عەنتەر لەبیرت کرد. مەبەست تۆ کە ئەڵێ ڕیشیان نیە و ئەمانە ئاڕمین و یان BTS نەمانە ئایا ئەتوانی پێمان بڵێی. کە بە هەستی براتیش ئاڕمیە؟ قسەکەی بە قوت ئەزان بۆ چونکە گە سەیری دەموچاوی کەن لە کەسێک دەچێت کە زۆر هەواداری سەرسەختی ئەوانە زۆر ها. بە هیچ شێوەیەک شایەنی قبوڵ کردن نییە هەموو ئاڕمیەکان پاڵپشتی بکەن. ئەوەشم بۆ یەکەمە بەس وازان بەس خۆی ئەوەیە نا ئێمە شەمان. شایانی قبوڵ کردن نییە تۆ پەڕۆکی منت لەسەر کردووە ئەبێ دایکەنی. دایکەنە ئەو قسەیەم بۆ کرد باشە ئێستا ئەو ڤیدیۆ بەس پارچە ئەکەن و لە بینی کۆمێنتەکان دەیانێن. ئایا توانی پێمان بڵێی پێنج جارانی پێنج چەنەکە؟ پێنج کەرە پێنج پانزە. گاڵتە ناکەم مەبەست گیان دووبارە پێنج جارانی پێنج پانزە. حەیامان مەبە ئەتوانی غش و شت کەی زوو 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 دێ پێنج جارانی پێنج چەنەکا کاک مەبەست؟ پانزە. کاکە پانزەکە نازانم وتە غششم کرد. پانزەکە دوای لێکۆڵینەوەیەکی زۆر بۆم دەرکەوتەر پانزەکە. وەک سەرەتا نەماوە ئێستا گاڵتەمان پێکە. ئەوە چیە؟ کوا پەڕۆکی سەری؟ وەڵا پێم داکەن بژی خوام. ئەلقۆمێنتیشم بۆ کردووە. ئەمە ئەمە لایک ئەمە لایکیشم کردی ئەمە subscribe شم کردی بەس زەنگۆڵە لێ نادەم. ئەها وەکو من دڵتان گەورە بێ کاک ئەها ڤیدیۆشیان لەسەر کردوم قسە ناکەم ئەڵێم دەست خۆش بێ ڤیدیۆکە بە قوت بوو وەڵا جەماعەت diss track یشمان لەسەر کراوە. با بێمە سەر مەبەستینگی دەم شەڕی نابووت سەر درێژی مل باریکی شێوە ئەختەبووت بەس بزانم چی king و queen ت لەو ناوە ئاڵی تاجی پاشایی بەس بۆ تۆ دانراوە. بژی king و queen ەکان هەر داخە بەڵێ پێمەکرێ king و queen م ناوە و ئەو شتانە و وایە پشقل ئەو پشقلی شاتە ڤیدیۆکەوە لایک کە باشە. زۆر موتەئەسیر و جوانی لە ڤیدۆکانا ئەی بۆ هەڵناسی لەبەر سێبەرەکەی گیانە. هاتیەوە لەقتەی بەقوەتە. زۆر موتەئەسیر و جوانی لە ڤیدۆکانا ئەی بۆ هەڵناسی لەبەر سێبەرەکەی گیانە هەرچی قسەی قۆڕە عەڕەکەی ناڵە ئەیکەی ئەوەم داخە لەوانەیە شانازیش بکەی. بەڵێ ئەیکەم شانازی قسەی مناڵ بوکەڵەی مناڵ بهێنە هەر بە عەنتەری ئەوەی قسە ئەکا قسە ناکە بەدڵی خۆی قسە کاتن فشەم پێیە reaction شی بۆ ئەکەم عەتیا دێ بەس ئەوانە ئەڵێم بەس ئەوانە ئەڵێم this is my channel okay هەر ئەوەنە بەس ئەڵێم this is my channel ئەوە channel ی منە مەبە عەنتەر عەنتەرم چی بڵاوەکەمەوە right وایان نا ئەگە منت خۆش یان ڕق لێمە ڤیدیۆم لەسەر کە reaction لەسەر دەرهاتینەکە تایبەتەکە ئەگەر ڤیدیۆکە بەدڵ بۆ لایکی کە مەیکە کاک ئەوشم نایە بەس ئەگەر بینەری نوێی ئەوە subscribe کەناڵەکەمان بکە وەگە نوێی واتان لەگەڵ.